لە سەیرانگای دوکان بە شێوازێکی ڕاستەوخۆ لەگەڵتانین ئیستا لە لای ئەم خێزانە بەڕێزەم بابزانین ئەمڕۆ لە کاتژمێرەکانی دوانیوەڕۆیە بابزانین ئەمان سەرقاڵی چین ئەم خێزانە سڵاو چۆنی؟ سڵاو لە بەڕێزت پێشەکی جەژنی نەورۆزی کوردیتان پیرۆز بێت ئیشەڵا ئێوەش و کەناڵە ڕەنگینەکەشتان هەردەم هەر لە جەژن و خۆشیدا بن وەکو ساڵانی ساڵان هەر بە هەمان شێوە کەشێکی خۆش لە سەیرانگای دوکان بەتەماین جێکی خۆشی بەهارە بەڕێکەین بۆ حکومی کە مانگی پیرۆزی ڕەمەزانیش نزیکە بۆیە تەنها یەک دوو ڕۆژە ماوە بۆ سەیران کردن هەوڵمان نابین بەڵام سەرەتا بارانێک باری ئەوە تۆزێ وەزعەکەی ناڕەحەت کرد بەڵام ئێستا جەوەکە خۆش بۆ تۆ جەوەکە زۆر زۆر مرتاحە کزە بایەکی خۆشی هەیە بەڵام تەمە تۆ ئەتوانی وەربگریت و وردە وردە بەرە بەرە خەڵکی ژێت جەوێکی زۆر زۆر خۆشە و خۆشتان لێرەن ئاگاداری وەزعەکەن. دەستەکانت خۆش بێت سپاس بۆ وتەکانت زۆر زۆر سپاس مەمنون ئینجا پێم خۆشە زۆرترین هاوڵاتی زۆرترین گەشتیاری خۆشەویست لێرە وەرگرین با بچمە لای ئەم خاتوونە خۆشەویستە سڵاو چۆنی؟ سڵاو خاتون گیان سڵاو لە خۆتان بژی گیان زۆر سپاس مەمنون. جەژنیشت پیرۆز بێت جەژنی نەورۆز پێم بڵێ ئیستا کەش و هەوا هێمن بۆتەوە تۆزێ بارانەکە وەستاوە ئەم کەشەش تا چەندە بۆ گەشت و سەیرانەکان هەستەکەی جێوێکی خۆشیە کەشێکی خۆشیە؟ سەرەتا پیرۆزبایی لە هەر چوارپارچەی کوردستان ئەکەم بە بۆنەی جەژنی نەورۆزەوانێ بە تەئکید ئەم جەوە جەوێکی زۆر زۆر خۆشە لەبەر ئەوەی بڵین هەتاوێکی زۆر زۆر بەقوەت نییە و سەرما زۆرەکەش نییە یعنی بە بۆچوونی من من زیاتر ئەم جەوە ئیستیفادەی لێ ئەکەیت بۆ هاتنە دەرانە دەستی ئێوەش خۆش بێت. مەمنون زۆر زۆر سپاس بۆ تۆ خۆشەویستان وەک ئەیبینن هاوڵاتیان لێرە سەرقاڵی ئامادەکردنی خواردنەکانن، سەرقاڵی ئەوەن کە بۆ نموونە کەشێکی خۆش، کەشێکی ئارام، هەڵپەڕکی و گۆرانیەکان لێرەیە بەسەرەبەن لەگەڵ خۆیان و خێزانەکانیان. ئینجا ئیستا پێم خۆشە بچمە لای خێزانێکی تر بۆی زۆرترین بەشداربوو لێرە وەربگرین. بابزانین هاوڵاتیانی خۆشەویست بابزانین تا چەندە ئەیانەوێت ئامادەکاری بکەن بۆ بۆ گشت و سەیرانەکان لێرە لە ئێستا ئەبینین لە کاژمێرەکانی دوانیوەڕۆیە خێزانەکان زۆر بە تامەزرۆوە حەز ئەکەن بێن سەردانی نێو سەیرانگای دوکان بکەن هەم کەشێکی ئارام وەرگن هەم لەگەڵ ئەوەشا هەڵپەڕکی و گۆرانیەکان لێرە بەردەوامی هەیە خێزانەکان جۆش و خرۆشێکی زۆر زۆر زیاتریان هەیە بۆ ئەوەی بتوانن کاتێکی خۆش تا کاتژمێرەکانی ئێوارە بەسەر بەرن. ئەگەر هاوکارم بەرزان لەگەڵم بێ پێم خۆشە بچینە لای ئەم خێزانە خۆشەویستانەی تریش کە ئەمڕۆ هاتوون بۆ سەیرانگەی دوکان. بابزانین لێرە بابزانین لێرە چۆن ئەیانەوێت گەشت و سەیرانەکانیان بەردەوامی پێبەن. ئەوەی جێگەی خۆشحاڵییە پاک و خاوێنی لێرە زۆر زۆر گرنگی پێدراوە خێزانە خۆشەویستەکان وەرە لای من کوڕی جوان خێزانە خۆشەویستەکان بە تامەزرۆوە سەردانی ناوچەی گەشتیاری با بڵێن سەیرانگای دوکانیان کردووە و پاک ڕاگرتنی شوێنەکەشیان بە باشی ڕاگرتووە کوڕی جوان چۆنی؟ باشم تۆ چۆنی؟ باش. ئەمڕۆ لەگەڵ خێزانەکەتا هاتووی بۆ ئێرە بە جلوبەرگی کوردییەوە تا چەندە حەزت لە سەیرانگای دوکانە؟ وەڵا زۆر حەزم لێ حەزم لێ ها لێرە بین دوێنێ حەزم لێ بوو لێرە بین بەس ئەمڕۆش هاتن بیستوێکی دەست خۆش بە قوربان سپاس بۆ تۆ دەست خۆش بێ خۆشەویستان با بچینە لای کۆمەڵێک خێزانی تر ئەمڕۆ کە لێرە هاتوون بۆ سەیرانگای دوکان کاتەکانی خۆیان لێرەیە بەسەر ئەبەن با بچینە لای ئەم خێزانە خۆشەویستە ئەگەر هاوکارم بەرزان لەگەڵم بێت با پەیامیان وەربگرین با بزانین پەیامی ئەم خێزانە چیە کە ئەمڕۆ سەردانی سەیرانگای دوکانیان کردووە سڵاوتان لێ بێت ئەم کاتەتان باش بێت با بێمە لای بەڕێزتان سڵاو لێ بێت سپاس سڵاو لە خۆشت بێت جەژنی نەورۆزی شلە پیرۆز بێ سەیرانی ئەمساڵ چۆن ئەبینی بە بەراورد لە ساڵانی ڕابردوو؟ جەژنی نەورۆز لە ئێوەش و لە هەموو گەلی کورد لە هەر چوار پارچەی کوردستان و لە هەر شوێنێکی ئەم جیهانە هەن پیرۆز دەکەم. جەژنی نەورۆزی ئەمساڵ خۆشە هەرچەندە تۆزێک جەوەکەی ساردە باران هەبوو کاتی بەیانەکەی لە قەزای دوکان بەڵام ئەوە ڕێگر نەبوو لە هاتنی خەڵک بۆ ژێر کەپرەکان بە تایبەتی بۆ بەسەربردنی کاتێکی خۆش الحەمدلله جەوەکەی ئێستا خۆش کردووە خەڵک زیاتر هاتووەتە ناو سەیرانگەکانەوە ئیشاڵا ئیشاڵا هەر بەخۆشی هەموو ساڵێک گەلی کورد و گەلانی تری عراقیش لەگەڵمانە جەژنی نەورۆز بە سەرکەوتوویی ئەکەینەوە ئیشاڵڵا. جا با بچینە لای خاتون گیانیش. خاتون گیان یادەوەریەکی خۆشی سەیرانگای دوکان ئەگەر بە بیرت بێ یادەوریەکی خۆش یادگاریەکی جوانی ناو سەیرانگای دوکانمان بۆ باس بکەیت. من یادگاریەکانم زۆرە لە دوکانە بەڵام یادگاریەکیان کە زۆر لام خۆشە ساڵی 2023 بوو ئەو کاتە بڵێن بەغا ئەڕوخا هجوم بوو بۆ سەر بەغا وا تەسەوریان نەکرد کە ئیتر ئەو ساڵە بڵێن سەیران لە دوکان کەس نەیەت و کەس هاتوچۆ نەکات و کەس نەوێرێ بێ بەڵام ئەو ساڵە سەیرانەکەی دوکان قەشقۆڵی پێی وترە سەیرانە ملوێنێکە یەک ملوێن کەس یعنی لە هەموو کوردستان و هینەوانێ بە هەفتەیەک پێش ئەوە خەڵک خێمەی هەڵابوو لە قەراغی ئاوەکە، ئەوسا ئەو کابینانەش بەو شێوەیە نەبوو، کابینە نەبوو، قەرەباڵغییەکی بێ ئەندازە. ئەو ڕۆژە هەر لە بەیانی بڵێن سەعات شەشەوانێ من لێرە ئیدارەم لابوو، ئیدارەی قەزای دوکانم لابوو، هەر لە سەعات شەشی بەیانیەوە دەرچووم لەگەڵ هێزەکانی ئاسایش و پۆلیس هەتاکو دووی بەرەبەیان نەمتوانی بگەڕێمەوە و نەک نەمتوانی بگەڕێمەوە بەڵکو بەبێ خواردن ماینەوانێ و نەمانەتوانی نانیش بخۆین. لەبەرئەوەی هەر سەرپەرشتی بارودۆخ و وەزعەکەمانە کرد بەداخی شەوانێ یعنی کە بڵێن بارودۆخی خەڵک زۆر تەواو نەبوو ئەو کاتە لە ڕووی دەروونیەوانێ بەڵام لەگەڵەوەشە لەخوا بەزیابێ یەک کێشەی بڵێن پۆلیسی و یەک کێشە ڕووی نایە لە ناوچەکە زۆر سپاس وتەکانت خاتون گیان ئەگەر بیتە لای ئێمە بە پەیامێکی بەڕێزیشت وەرگین فەرموو ئەگەر بیتە لای من هەر بە پێوە ئەوەستین عەزێت نەبێت سڵاو لەبێت جەژنی نەورۆزت پیرۆز جەژنی نەورۆزیش لە ئێوە پیرۆز بێت لە هەموو کوردان پیرۆز بێت ساڵی نوێی کوردیتان پیرۆز بێ. سپاس بۆ تۆ. ئەمڕۆ ئەم کەشەی ناو سەیرانگای دوکان چۆنە بینی هاوڵاتیان تا چەندە هەست ئەکی بە خۆشحاڵی و سەردانی شوێنە گەشتیارەکانیان کردووە؟ وەڵا هەرچەنە ساردە ئەوەی ڕاستی بێ بەڵام یەعنی هەر خۆشە نەورۆز یەعنی دوکان بیتە دەرەوانێ و جەوێک بگۆڕی یەعنی هەرچەنە ساردیش بێ هەر خۆشە. زۆر سپاس بەخێر تۆ دەسەکانتان خۆش بێ خۆشەویستان ئەگەر دەرفەتە بێ پێم خۆشە زۆرترین بەشدار بوو لێرە وەرگین پەیامی هاوڵاتیانی خۆشەویست لێرە وەرگین کە سەردانی سەیرانگای دوکانیان کردووە ئەبینین لێرەش گەرم و گوڕی هەیە هاوڵاتیان هەڵپەڕکی خۆیان گەشت و سەیرانەکانیان زیاتر گەرم و گوڕ ئەکەن ئازیزان و خۆشەویستان لێرە ئەبینین لە سەیرانگای دوکان کەشەکەیان زۆر خۆشە لە بەرەوەی کەش و هەوای دوکان ئێستا زۆر زۆر با بڵێن کەشوهوایەکی خۆشی هەیە بۆیە هاوڵاتیان بە گۆرانیە گۆرانی هونەرمەندەکان زیاتر جۆش و خرۆشیان یاوە بە نێو سەیرانگای دوکان جا من پێم خۆشە بچینە لای ئەم خێزانە خۆشەویستەش کامڕۆ لەلامان میوانن دایە گیان سڵاو لێ بێت لە تۆ باشی خێری سەر چاو زۆر زۆر سپاس بۆ تۆ دایە گیان پێم بڵێ جەژنی ڕابردوو ساڵانی ڕابردوو کە هاوڵاتیانی خۆشەویست ئەهاتن بۆ گەشت و سەیرانەکان تا چەندە ئێستا زۆر خۆشە ئەوسا زۆر خۆش بوو معانێ بەدەست بەدەست زەلامەکەیە خۆشی ناخۆشی بەدەست خۆتە لەخوا بەزیا بێ یاخوا خوا مبارەک بێ بە هەموو لایەک خوای گەورە چوارپارچەی کوردستان لێی مبارەک بێ. ڕاستە ڕاستە جا ئەم ساڵیش زۆر گرنگی دراوە بە جلوبەرگی کوردی. ئەرە وەڵا ماشەڵا هەموو عانێ هەر وا بووین ئەرە وەڵا خوایە دنیا هەموو ئاوا خۆش بێ. دەسەکانت خۆش بێ سپاس بۆ تۆ دایک گیان سپاس بۆ ئامادەبوونت فەرموو توانی ئیسراحەتی خۆت وەرگری.